ئەو علم ينتفع به یاخود تۆ عیلمێکت پێیە ئەو عیلمە خەڵکی سود و قازانجی لێ وەردەگرێ خەڵکی سود و قازانج لە عیلمەکەت وەرەگرێ لە زانیارەکەت وەرەگرێ واتە زانیاریەکی بەسوود بە خەڵکی دەبەخشی خۆ ئەگەر نەتوانی وتار بدەی دەتوانی وتار بڵاوکەیتەوە خۆ ئەگەر نەزانی قورئان بخوێنی دەزانی قورئان بڵاوکەیتەوە خۆ ئەگەر نەزانی حەدیث شەرحکەی دەتوانی بیخوێنیتەوە و لە شوێنێ وەریگریت و تۆش بڵاوی کەیتەوە عیلمێکت پێ بێ خەڵکی سوودی لێ وەرگرێ بە ئیزنی خوای گەورە لە دوای مردنمان پێویستمان پێی دەبێت زۆر زۆریش پێویستمان پێی دەبێت ئەو عیلم و زانیاری کە پێمانە بە خەڵکی ڕابگەینی بۆی ئیمامی سەعیدی کوڕی مسەیب ڕەحمەتی خوای لێبێ و ئیمامی سەعیدی کوڕی جوبەیر کە پێ بە ئێمە دەفەرمون هەر عیلمێکمان پێیە پێمان خۆشە ئەو عیلمەمان بە خەڵکی ڕابگەیەنین و نەڕاتە ناو قەبرەوە بۆ ناو قەبرەکەمان نەیبین کەواتە تۆش دەتوانی زانیاری شەرعی بڵاوکەیتەوە بەڵام هەندێک کەس بەداخەوە بەهۆی ئەوەی پێی نەڵێن ئەمە ئیسلامیە پەنا بەخوا ناچێ بابەتی ئاینی بڵاوکاتەوە قورئان بڵاو ناکاتەوە وتار بڵاو ناکاتەوە ئەترسێ لە کەسابەتەکەی ترسێ لە پۆستەکەی ترسێ ئەی ڕۆژێک دێت لە دوای مردنت بەخوا پۆستەکەت و کەسابەتەکەت و ماڵەکەشت هەمووی بەجێ دەهێڵی ئەوەی کە بە کەڵکت دێ بۆ خۆت قورئان بڵاوکەرەوە خێر و بەرەکەتە کابرا پێی عەیب نییە پێڵێن علمانی تۆ پێت عەیبە پێت بڵێن ئیسلامی خۆ ئیسلامی یانی واتە شوێنکەوتووی ئیسلام ئیسلامی ئەوە نییە کە خەڵکی لێ تێگەشتووە تۆ موسڵمان بی ئیسلامیت واتە شوێنکەوتووی ئیسلامی ئەو یایە کە لە دواوە پێی ئەڵێن یا نیسبەت تۆ چی شتێک بکەی دێنە باڵی فەڵق تۆ خەڵکی چەمچەماڵی پێت ئەڵێن چەمچەماڵی واتە خەڵکی چەمچەماڵی کەواتە تۆ ئەڵێن تۆ فڵان کەس تۆ کوردی ئەو یایە لەگەڵایە تۆش کە ئیسلام ئیسلامی واتەش ئەگەر مسلمان بی شوێن کەوتوی ئیسلامی تۆ ئیسلامیت واتە شوێن کەوتوی ئیسلامی نەک ئیسلامی سیاسی کەواتە باش کارێک بکەین لە دوای مردنمان بە پشتیوانی خوای گەورە خێرێکی نەبڕاوەمان هەبێت شتێکمان لە دوای خۆمان بڵاو کردبێتەوە شتێکمان بە خەڵکی وتبێ نەبێتە مایەی شەرمەزاری بۆ دنیا و قیامەتمان ئەمە شتێکە لە دوای مردن ئێمە ناڵێن هیچ بۆ مردوو ناڕوا مردوویە شتێکی باشی لە دوای خۆی بەجێ هێڵا بۆ بۆی دەڕوات ئیتر هەر مەشروعێک بێ هەر عیلم و زانیاریەک بێ بەڵام ئێمە دەڵێین مردوو سود لە فاتیحا و لە تەعزیە وەرناگرێ چونکە ئەمە لە ئیسلامدا نەهاتوو بەم شێوەیە سود لەوە وەرەگرێ کە دوعایەکی خێری بۆ بکەی.